پێرسەکانی پێشمەرگەل لە سنووری پارێزگای کەرکووک لە سەنگەرەکانی بەرگریدا پێشوازیان لە ساڵی نوێ کرد و تەشییدیان کردەوە بەردەوام دەبن لە پارێزگاریکردن لەسەر و ماڵی هاوڵاتیان ئەو پێشمەرگانە دوور لە خانەوادە و کەسوکارەکانیان پێشوازیان لە ساڵی نوێ کرد ئێستا دواتر کەساتەکانی ساڵی 2014 و خەریکە پێدەنێ نێو ساڵی 2015 بۆ یە وەختی میکانالی ئاسمانی کەرکووک ویستمان دواترکەکانی ئەم ساڵ و سەرەتاکانی ساڵی 2015 لەو سەنگەرەکانی هێزەکانی پێشمەرگە بین و ئامادەکارەکانی هێزەکانی پێشمەرگەش لەم شەوی سەری ساڵەدا لە ڕێگەی کامێری کەناڵی ئاسمانی کەرکووکەوە بۆی ئەوە بخەینە پێش چاو سەری ساڵی نێتان پیرۆز بێت پیرۆزبایی لە هەموو کەسوکاری شەهید و هەموو پێشمەرگە قارەمانەکان و هەموو ئەو پێشمەرگانەی کە ئێستاکانە لە سەنگەری بەرگەریان بەم شەوە پیرۆزباییان لێکەین لە پیرۆزبایی تایبەتیش لە هێزەکانی پشتیوانی دووەکەم کە ئێستاکانە هەموویان لە بەرەکانی جەنگ و لە سەنگەرەکانی پێشەوەی پێشمەرگەن و ئەمڕۆ دەبوایە خەڵک لە ساڵی تازە و لە خۆشی وانەبە بەڵام ئێستا هەموو پێشمەرگانە بینن لە سەنگەری پێشمەرگایەتی و بۆ دیفاعکردن لە خاک و نیشتیمانمان ئەوە ئێستا هەموو لە سەنگەرەکانانە و لە ساڵی 2014 چینە ساڵی 2015 ساڵی نوێ هات و هێزەکانی پێشمەرگا لە سەنگەری بەرگریدان و لە ئامادەباشیدان بۆ بەرپەرزدانەوەی پەلەمارەکانی تیرۆریستان وە خۆشیان دەڵێن تا دڵۆپی خوێن لە جەستەیان دابێت ئەوان ئامادەن پارێزگاری لە خاچی کوردستان بکەن ئەم پێشمەرگەیە ئەگەر قسەمان بۆ بکات بە بۆنی هاتنی ساڵی نوێ چی بە کۆمەڵانی خەڵکی کوردستان ئەڵێ سەرەتا بەخێناڵی کەناڵە بەڕێزەکەتانەکەم بۆ بەرەکانی جەنگ ئێمەک و پێشمەرگانی کوردستان پیرۆزبایی ساڵی 2015 لە هەموو گەلی لە هەموو خاکی کوردستانەکەم لە هەموو گەلی کوردیش ئێمە گو پێشمەکانی کوردستان دووباتی ئەکەینەوە هەتاکو مردن لە سەنگەرەکانە چۆڵ ناکەین بۆ چەکدارەکانی داعش دڵنیابن ئێمە هەتا ئاغی دڵۆپی خوێنمان لەم سەنگەرانە چۆڵ ناکەین وەلە شووە پێویستی بە ئێمە میلەتەکەمان ئێمە ئامادەین ئامادەین تا دڵۆپە خوێنمان لەسەر خاکی بز بە بز خاکی هەرێمی کوردستان دیفاع لەم خاکە پیرۆزە بکەین و جارێکی تر نایەڵین تیرۆریستانی چەتەکانی داعش پەلاماری خاکی کوردستان بدەن و بیان نوێ خاکی کوردستان داگیرکەن بەعکسەوە پێهێزەکانی پێشمەرگە زۆر بە ورەیەکی بەرز و پۆڵاینەوە ڕوبەڕوویان ئەبینە و تێکیان دەشکێنین پیرۆزبایی ساڵی تازە لە هەموو گەلێک کوردەکەم بە تایبەتی دایک و باوکی شەهید و ئێمە وەکو هێزەکانی پشتیوانی دووەم ئامادەین بۆ بەرپەرزانەوەی چەتەکانی داعش و هەرگیز چۆڵی ناکەین خاکی پیرۆز کوردستان خەباتی هێزەکانی پێشمەرگان مێژوویەکی کۆنی هەیە و تەنها لە پێناو بەدێنانی ئازادی بووە بۆ کوردستانەکەیان وە خۆشیان دووپاتیان کردەوە نەک تەنها شەوێکی سەری ساڵ بەڵکو ئامادەن سەدان شەوی سەری ساڵی دیکەش لە سەنگەرەکاندا بمێننەوە تەنها بۆهۆی ئازادی سەرتاسەری بۆ کوردستان فەراهەم بکەن کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک سەنگەرەکانی هێزی پێشمەرگا